خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین تەوەرێکی تری پڕۆگرامەکەمان باس لە منداڵەکەین شێوازی مامەڵەکردن لەگەڵ هەست و سۆزی منداڵە بێگومان ئەزانین لە منداڵە چەندین مامەڵەی جیاواز هەیە هەم لە سەرەتای لەدایکبوونیەوە لە پەروەردەکردنیەوە لە ناو خێزانەوە دواتر ئەچێتە نێو سیستەمی پەروەردەوە تێکەڵبوونی دوو پەروەردە ڕووئەیا دواجار لە نێوان کۆمەڵگای خۆمانا چۆن بتوانین ئەم مناڵە پەروەردەیەکی باشی بکەین ئەمانە هەمووی کۆمەڵێ بابەتن کە ئەبێ پەیوەست بن بەیەکەوە هەماهەنگیان هەبێ بەیەکەوە بۆی کە مناڵێکی تەندروست دواجار بخەینە ناو کۆمەڵگاوە هەندێ مناڵمان هەیە هەست و سۆزێکی جیاواز هەیە شێوازی مامەڵە کردن لەگەڵیا جیاوازە جا ئەمە یەکەم کەس دایک و باوک ئەبێ ئەم کارەی لەگەڵا بکەن دوایی ئەبێ چێتە سەر سیستەمی خوێندن هەندێ منداڵمان هەیە ئەڵێین کە قاچی لە عەرز دانا تەواو ئیتر ڕقی هەڵئەسێ کە لە ڕقا هیچ شتێک بە قسەت ناکا بە گریان ئەوەی کە خۆی ئەیەوێت ئەبێ ئەوە بێت بزانین ئەم مناڵانە بۆچی تووشی کەلە ڕەقی ئەبن بزانین پێشینەی هەیە کە بتوانین ئەم مناڵانە چەندین جار بابەتێکە لەگەڵ دووبارە کردبێتەوە بۆ جێبەجێ نەکرێت بۆیە مناڵە کەلە ڕەق دەرەچێ یاخو سروشتی مناڵەکان زۆر جار خۆیان وایان لێکا کە کەلە ڕەق بن یاخو لەگەڵ ئەوەیا ئێمە چۆن ئەبێ مامەڵەیان لەگەڵا بکەین ئەمە بابەتێکی گرنگە یان زۆر کات لە مامۆستاکە لە خوێندنگاکە تەلەفون بۆ دایکەکە ئەکا ئەڵێ وەرە منداڵەکەت بە ئێمە چارەسەر ناکرێت لە منداڵی کایات بە قسەی ئێمە ناکا لە پۆلا دانانیشێ ئێ خۆ نابێ ئەم مناڵانەش وەلانێین ئەمانیش بەشێکن لە ئێمە بەڵام ئەبێ ڕەفتاریان لەگەڵا بگۆڕین بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز خاتوو واران ئەحمەد و خوێندکاری دکتۆرا لە دەروونناسی پەروەردەی مناڵ بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای من میوانە خاتوو واران سڵاو لێ بەیانی باش سڵاو لە ئێوەش سپاس لە بۆ بینەرانی ئامادەبوونت زۆر خۆشەویستیش بەخێر بێی سپاس تۆزێ سڵاو چوومە ناو مناڵەوە. بابەتێکی زۆر جوان بوو زۆر دەست خۆش. ئەوەی کە گرنگە زۆر جار ئەڵێین مناڵەکانمان چەندمان خۆشەوێن چەند حەزەکەین بە جوانی پەروەردەیان کەین بەڵام پەروەردەکەیان زۆر جاریش خۆشەویسترە فێر زۆر جاریش لێیان بێزارە بین ئەوەی کە کەللە ڕەقیمان لەگەڵ ڕاستەکەن ئەکەن وایە. بۆچی مناڵ تووشی کەللە ڕەقیە بێ؟ خۆی وەکو ئەوەی کە پێشتر ئاماژەم پێیاوە مناڵان لەگەڵ گەشەکردنی جەستەییانە گەشەکردنی دەروونیشیان ڕوو ئەیات بەڵام ئەگەر بمانەوێت چۆن ئەزانم کاتی بەرنامە هەمیشە کەم یەت بۆ من زۆر باشە بابەتی پەروەردە چۆن ئەبێ زۆر گرنگی پێ بدەین بەڕاستی ئێستا هەمومان پێویستمان پێیەتی لەسەر ئەم بابەتەی ئەمڕۆ کە بەڕاستی بابەتێکی زۆر جوانتان هەڵبژارد و دەستخۆشیتان لەکەم زۆر بە کورتی باسیەکەم خۆی ئینادیکردنی مناڵ بە چەند دەرواخە دەلیل ئەتوانین ئێمە ئاماژەی پێ بدەین یەک ئەوەی کە نیشانێک بێت لە دروستبوونی تەمەنی کەسایەتی سەربەخۆی مناڵ کە لە هەندێک تەمەنی دیاریکراو ڕوئەیات دووەم لە ناسینی هەستەکانیان یا EQ ی پێ ئەوترێت کە دواتر شیەکەینەوە سێم ئەتوانێت بگەڕێتەوە بۆ چواردەوری ئەو هەڵسوکەوتە لە کەسانێکی تر وەرئەگرێت و پێنجەمیش مناڵانێک کە تەحەمولی شکست یان دۆڕاندن یان نەگەشتن بە ئامانجەکانیان ناکەن. ئێستا ئێمە بە هەر جۆرێک هاتبێتین، بە هەر جۆرێک گەورە بووبێتین، هەمان هەڵسوکەوتی مناڵی لە دەروونمانا هەیە. یانی هەندێک عادەتمان هەیە لە خۆشمانە کە لە ڕەقی بەدیەکرێت، ئینجا عینادی کردن ئەکرێت، باوجودی ئەوەی کە گەورە بووین ڕاستە ساحێبی خێزانین، بەڵام هەندێک جار ئەمانەوێ هەر قسەی خۆمان بە کورسی دانێین، وایە یان نا؟ پەس لە مناڵیەوە هاتووە. بەڵام ئێمە چی بکەین کە ئەم کەلەڕەقییە یاخود ئەم عینادییە لە ناو مناڵان نەبێت بە کێشەیەکە دایک و باوک بەدەستیەوە بناڵێنن. بابەتی یەکەمی وتمان ئەگاتەوە سەر گەشەکردنی سەربەخۆی مناڵ. مناڵان لە چەند قۆناغا بۆ نموونە 18 مانگ تاکو سێ ساڵ یەک step لە دروستکردنی کەسایەتی سەربەخۆ یا ئیستقلال بەدەست ئەهێنن. مناڵێک کە خۆی ئەیەوێت نان بخوات، مناڵێک کە خۆی ئەیەوێت جل و بەرگ لەبەر کا، مناڵێک کە حەز ناکا ئێستا بخەوێت، ئینادی ئەکا بۆ سەیرکردنی بەرنامەیەک کە خۆی حەزی لێیتی، ئەیەوێت بڵێ من هەم. ئەمە گەشەکردنی دەروونیەتی. ئەمە باشە تا ئەم قۆناغەی. ئەبێ ئەو شتە هەبێت بەڵام من چۆن لەگەڵی هەڵسوکەوت ئەکەم کە وەکو وەسیلەیەک بەدەستی نەهێنێ بۆ گەشتنە ئامانجەکانی ئەوە ئەبێت بە پەروەردەکە بۆ نمونە ئەگەر مناڵێک داوای شتێک ئەکا کە من نامەوێ بیەم بەدەستیەوە باشە یەکەم جار ئەڵێ بمەرێ ئەگەر من لە سنوری خۆم وام داناوە کە نەیەمێ ئەبێ نەیەیتێ یان ئەگەر کاتت بۆ دیاری کردوە نابێ بیەیتێ خۆی کێشا بە عەرزا گریا نابێ بیەیتێ خۆی وایە ئەگەر. خان ئێستا ئەڵێن لە پەروەردەیا دایکیت باوکی میهرەبان بە بەڵام جدی. بە تاکید خۆشەویستی لەگەڵ سنوور یانی ئێمە هەیە جاری وایە خۆشەویستەکەمان بە خۆشەویستی ئەخنکێنین هەتا چی لە خۆشەویستی گرنگتر زیا لە ڕادەی باس هەم خراپە بۆیە هەموو کاتێ ئەڵێین هەر یاسایەک کە هەیە لەناو ماڵەوە. نەک تەنها داینم و پایبەند نەبم پێ یان خود بەڕێوەی نەبەم، گرینگ ئەوەیە کە من ئیرادەم هەبێ لەسەر ئەوەی کە ئەو یاسایە بوونی هەیە. ئێستا بەداخەوە زۆربەی دایک و باوکەکانمان یەکەم جار شتەکە نایە بە مناڵەکە بەس کە گریا خۆی کێشا بە عەرزە کردی بە دەنگە دەنگ ئەڵێ نابێ با یەکسەر بیەمێ مێشکم چوو با بیەمێ ها کاکە وەرەگیرە و بڕۆ یانی ئەوە زۆر ئەبینین. ئێ ئەو مناڵە ئەمەی کرد بە وەسیلە جاری یەکەم بە ئامانج گەشت جاری دوومیش بە هەمان شێوە ئەگەر بەدەستی نەهێنا زۆر خراپتر تەعامول ئەکاتەوە فێر بە هەر جۆر فعلا خۆی سرشتی مناڵ ئاوا دروست کراوە تەبیعەتی مناڵ وایە بە هەموو جۆرە ئەیەوێ سەرنجڕاکێشی دایک و باوک و کەسی دەوروبەر بۆ خۆی بهێنێت ئێستا ئەگەر بە شتی باش کردی من پاداشتم نەیا یان بۆ نمونە هەڵسوکەوتێکی بوو من ئاماژەم پێ نەیا یان پێم نەوت سپاست دەکەم یان دیاریەکم بۆ نەکڕی یان حەتا پاداشتێکی لەفزی بۆ نەبوو سەرنجی منی ڕانەکێشا هەوڵەیا لە ڕێگایەکی ترەوە ئەوە بکا ئنجا چیەکا ئەو شتاکا کە من پێم ناخۆشە ئەمە بۆیە ئاماژەی پێ ئەیەم کە مناڵ تەبیعەتی سرنجڕاکێشیە گرینگ ئەوەیە کە من هەڵسوکەوتە باشەکانی بکەم بە دیاردە نەک ئەوەی کە ببم بە هۆکاری دروست بوونی عینادی یان خود کەلەڕەقی لە ناو مناڵان. ئەمە یەک هەنگاوی بوو. پس تەمەنی سێ بۆ 18 مانگ بۆ سێ ساڵ. لە دوای ئەوەوە تەمەنی چوار بۆ شەش ساڵ دەست پێکات. سەربەخۆیی مناڵ لە ماڵەوە یەتە ناو ڕەوزە، یەتە ناو باخچە. یانی کەسایەتی کۆمەڵایەتی ئێستا لە باخچە خەریکە گەشەی پێدرێ. ڕاستە خێزان یەکەم کۆمەڵگەی بچووکە کە مناڵ لە ناوی پەروەردە ئەکرێت، بەڵام یاساکانی لە ناو خێزان نەرمونیانترە. تۆزێ زیاتر لەگەڵ مناڵەکە ڕێن. لە ناو باخچە وا نییە. دایک و باوک بەردەوام لە بەرچاوی نابن، تۆزێ فێری هاوڕێکانی. یاسا و دیسیپلین ئەبێ. بە تاکید. هاوڕێکانی تری ئەبن، مامۆستا ئەبینێ، کەسایەتی هاوڕێیەتی لە ناو مناڵەکە دروست ئەبێت. لەو کاتەی ڕەئی دەرەبڕێ حەزەکا هاوڕێی ئەم بێ حەز ناکا هاوڕێی ئەو بێت و فێری سەبر و تەحەمول ئەبێت ئەگەر مامۆستاکان شارەزای چۆنیەتی هەڵسوکەوت بن لەگەڵ مناڵەکەیا. لێرەش ئەو شتەی کە لە ڕەوزە حەزی لێ نەبووە لەسەر مێشکی ماوەتەوە یێ لە ماڵەوە بە بێ تاقەتی دەری ئەبڕێت باشە و ئەوەی کە من چۆن لێی تێبگەم چۆن هەستی پێ بکەم کە باز هەم ئەو بێ تاقەتیە ئەو گۆڕانکاریە لە جەوی ماڵەوە بۆ باخچە نەبێت بە هۆکاری ئینادی کردنی زیاتری مناڵەکە ئەوەش فەنێکی خۆی هەیە باشە لە دوای باخچەوە ئەگاتە تەمەنی تەقریبەن حەوت بۆ دوانزە ساڵ و لە دوای ئەوەشەوە هەرزەکاری لە هەموو ئەم قۆناغانە گەشەکردنی کەسایەتی سەربەخۆی مناڵ دروست ئەبێت هەنگاو بە هەنگاو. خاتوو واران زۆر کات ئێمە پرسیارێکمان لا دروست ئەبێ بەهۆی ئەو گۆڕانکاری و پێشکەوتنانەی کە ئێستا هەیە مناڵ وەکو ئەوسا نیە یانی لەبەر ئێستا مناڵ نازێکی زۆرتری ئەدرێتێ مناڵ ژووری خۆی هەیە مناڵ کۆمپیوتەری خۆی هەیە مناڵ ئایپادی خۆی هەیە مناڵ مۆبایلەکەی دایکی چاکەکە ئەڵێن کە ئێمە شانازی پێوەکەین ئەڵێن مناڵەکەمان زۆر زیر ڕاستە زیرەکە بەڵامی تەمەنی ئەو نییە جارێ وازی لێ بێنە زۆر جار مناڵەکانمان ئەڵێن مادام ناگری و بێدەنگە و لە ژوورەوەی و تێکەڵی مناڵی کە نابێ پشتگوێ خەی یانی لە ڕابردووە ئەگەر لە ژەمەکەیا تۆ لەسەر سفرەکە نەبووی باوکەکە دایکەکە هاواری لێ بەرزەبوو تۆ لە کوێیت ئەوێ لە ناخواردنەکە ئامادە بی یاخود ڕێزگرتنی ئەو کاتە بگری کە ئێمە لەگەڵ تا دانیشتوین قسەکردنە بوو گفتوگۆ بوو ئێستا ئەمە پێچەوانە بۆ تۆ مناڵ وای لێهاتووە لەوانەیە لە ڕۆژێکا قسە لەگەڵ باوکی نەکا نەیشی بینێ ئەچێ بۆ ئیژیەتەوە خەوتووە ئەڵەسێ ئەڕوا ئەم وەلا کردنی مناڵە وا ناکا ئەم مناڵە نامۆییەک دروست کات و ئەگەر شتێکیش خۆی بە دڵی نەبێت خۆی بە لایەنێک بزانێت و کەلە ڕەقی دروست بێت؟ ئەوەی کە جەنابت باست کرد لەبەر دروست نەبوون یان نەبوونی پەیوەندی لەناو خێزان وەکو پێویست هۆشی EQ ئەوەی کە باسم کرد یەکێکی تر لە هۆکارەکانی ئینادی کردنی مناڵان هۆشی EQ ە یانی هۆشی هەیەجانی لە مناڵان بە ڕادەیەکی زۆر دائەبەزێ. هۆشی هەیەجانی چییە؟ ئێمە زیرەکی زۆر بە سۆزداری پێڵێن وایە؟ ژیری سۆزداری ناسینی سۆزداری. هەستەکانیان، بەڕێوەبردنی هەستەکانیان، دەرکاندنی هەستەکانیان، هەموو ئەوانە گاتەوە هۆشی هەیەجانی. ئێمە زۆربەمان IQ ئەناسین وایە؟ کەم کەس هەیە کە ڕێژەی ئاگاداری زیرەکی. تەواو ڕێژەی زیرەکی مناڵ بۆ پێشکەوتنی لە ئاستی زانستە. زۆربەی کاتیش ئەڵێین ئەو مناڵە کە IQ ی زۆر بەرز بوو ئیتر ئەوە ئەبێ بە نیشانەی سەرکەوتنی ئەو مناڵە وا بیرەکەینەوە دەرەجە لە خوێندنگە بۆمان زۆر گرینگە هێنانی شتێکی باش لە خوێندنگە لە باری زانستیەوە بۆمان زۆر گرینگە وازانین کلیلی دروستبوونی کەسایەتیەکی دەروون تەندروست باشە دەروون تەندروستی مناڵ ئەگاتەوە ڕێگای. دەرەجەکانی یان خۆت هۆشی IQ ەکەی بەڵام سپاس بۆ خوا ئێستا زۆربەی دایک و باوکەکان یانی ئەوەی کە من ئاگاداریم داوامان لێ ئەکرێت ئەوەیە کە زیاتر گرینگی بە دروستبوونی تەندروستی مناڵەکە ئەیەن نەک پێشکەوتنی لە مەکتەبەکە. دروستبوونی تەندروستی لە چ ڕێگایەکەوە؟ یەکێکی هۆشی EQ ە. EQ بە من ئەڵێت مناڵان پێویستە لە کاتێک لە تەمەنێکی دیاریکراو هەستەکانیان بناسن، بۆ نموونە هەستی تووڕەیی، هەستی دڵخۆشی، هەستی سۆزدارییەکەی، هەستی بێتاقەتی لە بابەتێک یان هەر شتێکی تر، هەستی برسیەتییە، ئێمە خۆمان لە ڕێگای پێنج هەستی سەرەکییەوە ئیتر دەوروبەرمان پەیامەکانی وەرەگرین ئەیەین بە مێشکمان وایە؟ ئەوە هەستە جەستەییەکانە، بەڵام هەستە دەروونییەکانمان لە سەرووی هەمووی هەستی تووڕەییە. مناڵێک کە ئەگری برسیەتی ناتوانێ بڵێ برسیمە یا ناتوانێ بیدرکێنێ بە گریان و کەلە ڕەقی یاتە دەرەوە. مناڵێک کە خەوی یێت بە گریان و کەلە ڕەقی یاتە دەرەوە یانی دایکەکان خۆیان ئەزانن ئەڵێ کاتی خەویەتی بیستوتانە. گریانی مناڵەکە ئەزانێ برسیەتی خۆی تەڕ کردووە. فعلا ئێستا باس ڕاست دەکەن ئەوە لە کۆرپەڵە بەدی ئەکرێت وەکو ئەزموونیش دایکەکان هەیانە بەڵام ئێمە مناڵمان هەیە لە سەرەتاییە هێشتا بە باشی هەستی خۆی نەناسیوە. مناڵێک کە زیا لە ڕادە ئەتوانێ کەلە ڕەقی کا، شەڕەنگێزی ئەکات، بۆچی؟ من ئەزانم لە فڵانە سەعات برسیەتی، ئەو مناڵە بۆیە وا ئەکات. من ئەزانم ئەو مناڵە پانزە دەقە زیاتر ناتوانێ لە پۆل دانیشێت، بۆیە وا ئەکات. باران یانی خان ئەها. ئەمە کێشە لە چیە مناڵ لەو تەمەنە هێشتا هەستی خۆی نەناسیوە؟ لەبەر ئەوەی کە ئێمە خۆمان هەندێک جار وەکو خۆمان هەستەکانمان زۆر بە باشی نەناسیوە. مناڵ لە مناڵیەوە ئەبێ دایک و باوک یان خود مامۆستاکانی فێری کەن لە چ ڕێگایەک ئەویش تەکنیکی تایبەتی خۆی هەیە ئیمۆجیان بۆ دروست دەکەن ئیمۆجی فەیسی کە توڕەیە. باشە لە سورەتێکی تر ئیمۆجییەکی فەیسی پێکەنینی بۆ دروست دەکەن باش ئەمانە هەمووی وەکو تێکنیک بۆ نمونە ئێستا مناڵێک لای منە من ئیمۆجییەکی توڕەبوونی پێ پیشانەیەم پرسیاری لێکەم ئەڵێم سەیری ئەم دەموچاوە کە چاوەکانی هاتووەتە خوارەوە یان ناوچاوی بە یەکیاوە ئەمە توڕەیە بە ڕەئی تۆ بۆچی توڕەیە؟ ئێوە کە مناڵەکە ئەدوێنن ئەزانن کە مناڵ قسەی کرد من توڕە ئەبم لەبەرئەوەی کە بابە دیاری بۆ نەکڕیم، توڕە ئەبم لەبەرئەوەی کە هاوڕێیەکەم یاریەکەی وەرگرتم، توڕە ئەبم لەبەرئەوەی کە مامۆستا نازانم ستاری نەیامێ ئەستێرەی نەیامێ، ئەو شتانە هەموو مناڵەکە کە درکاندی کە زانی توڕە بوون ئەم جارەکەی تر توڕە بوو ئیتر ناگری لەبەر ئەوەی کە باوکی دیاری بۆ نەهێناوە یان لە خوێندنگەکەی ستاری وەرنەگرتووە ڕێک ئەڵێ مامۆستا بۆچی نەویامەتێ کە لە ڕقی ناکا گریانی نامێنێ ئەمە وەکو نمونەیەک هێنامەوە پەس ناسینی هەستەکان درکاندنی هەستەکان بەڕێوبەرایەتی هەستەکان کە بتوانن خۆیان کونترۆڵ کەن کونترۆڵ کەن لە هەر شەرایتێ ئێمە هەموو کاتێ ئەڵێین تێگەیشتین لە پرسیار نێوەی وڵامەکەیە. من کە زانیم مناڵەکەم پێشتر پرسیارم لێ کردووە زانیومە کاتی توڕەبوونەکەی کاتی دڵخۆشیەکەی چیە ئێ تەواو نیوەی ڕێگەکە ڕۆشتوم ئیتر ئەوە گاتە سەر من چۆن ڕەد فعلم هەبێت و ئێستا ئێستا ئاماژە بە ئەوەیەن کە سەرکەوتنی مرۆڤێک بە IQ نەبەسراوەتەوە بە EQ بەسراوەتەوە بۆچی دوو دانە موهەندیس بگرنە نەزەر یا هەر کەسێک کە شارەزای ئیشی خۆی بێ یەکێک لە بواری زانستیەوە زۆر پێشکەوتووە یەکێک لە بواری EQ لەگەڵ زانستەکەشە پێشکەوتووە ئەوەی کە EQ هەیە ئەتوانێ بە باشی لەگەڵ دەوروبەری contact ی هەبێت زانستەکەی خۆی بگەینێت ئەگەر لە گروپە ئیشەکە ئەتوانێت بەڕێوبەرێکی باش بێت بەڕێوبەر نییە ئەتوانێت یەکێک لە کەسانی ئەو گروپە بێت کە توانای هاوکاری هەبێت. هەتا خۆی بە باشی ئەگونجێنێ. بە تەئکید، یەعنی گونجاندن لەگەڵ دەوروبەرت، ناسینی هەستی بەرامبەرت، فێربوون لە ڕێزگرتنی هەستی بەرامبەر، مناڵێک کە لە مناڵیەوە فێر ببێ ئەگەر هاوڕێیەکەی گریا یان بێتاقەت بوو لەبەرئەوەی یاریەکەی ویست بتوانێ بیاتێ، ئەی تەبعەن ئەوە پوانێکی باشە کە من لەو مناڵە دروستم کردووە بۆیە هەموو کاتێ ئێستا لە زۆربەی سمینارەکان لە workshop کە ئەکرێت گرنگی بەوایەین کە ئیشی سەرەکی ئێمە لەسەر EQ ی مناڵان بێت لەسەر کەسایەتی سەربەخۆی مناڵان لەسەر کەسایەتی کۆمەڵایەتی مناڵان لەسەر متمانە بەخۆبوونی مناڵان لەسەر خۆخۆشویستنی مناڵان ئێستا هەندێک مناڵمان هەیە کە متمانە بەخۆبوون و خۆخۆشویستن فەرقی چیە بۆ نمونە من ئەتوانم شتێک بکەم ئەزانم کە ئەتوانم بەڵام شانازی بە خۆمەوە ناکەم کە ئەو شتەم کردووە. متمانە بەخۆبوونم هەبوو، خۆ خۆشویستنم نەبوو. ئێمە هەندێک جار وا بیرەکەینەوە ئەگەر بە مناڵەکەم بڵێم تۆ زۆر جوانی، تۆ زۆر عاقڵی، ئەمە خۆ خۆشویستن دروست دەکا، بەڵام متمانە بەخۆبوونەکە کاتێ دروست دەکا کە بتوانم پەرە بە توانایەکی بدەم. ئەو مناڵەم ببێ بە خوێندکارێکی باش، ببێ بە موزیسیەنێکی باش، ببێ بە ڕاهێنەرێکی باش، یان لە بواری ڕیازەوە فەنێک وەرگرێ کە باوەڕ بە خۆی بکا ئەتوانێ لەگەڵ ئەوەی کە خۆشی خۆشەوێت. باشە خاتوو واران زۆر جار ئێستا لەوانەیە کۆمەڵێ لەو دایکانە بینەری ئەم گفتوگۆی ئێمە بن بڵێ من مناڵێکم هەیە تووشی ئەو کەللە ڕەقیە بووە و چی بکەم ناتوانم دەستبەرداری بم ناشتوانم لەگەڵی ئاوا بەم شێوەیە بەردەوام بم کۆمەڵێ تەکنیکی جیاواز هەیە کە مناڵە هێور کەینەوە و توندوتیژیش نەبین بەرامبەری بێتەوە سەر ئەو ڕێچکەی مناڵی خۆی و وە بتوانین بە شێوازێ مامەڵەی لەگەڵاکەین ئەو ڕقەی بەجێ بێڵێت واز لێ زۆر جار بینیومانە ڕقەکەی وای لێکا تەلەفیزیۆن ئەشکێنێت شتێک هەڵەگرێ یا بە عەرزا پێی مورتاحە یان لە کەسی تر ئەیە لە کەسی ترە لە خوشکەکەی ئەیە یاخۆ حەز دەکات شتێک کا ئیتر ئەم تەواو خۆی بە سەرکەوتووە زانێ ئەم جۆرە مناڵانە توانی بێنینەوە مناڵی هادی و مناڵی کەسایی بە چ تەکنیکێک ئەکرێت؟ بە تەئکید ئەتوانین بیهێنینەوە ئەگەر پێش هەموو شتێ بزانم هۆکارەکەی چییە؟ ئایا من خۆم نمونەیەکی باشم بۆ ئەو مناڵە؟ ئایا من خۆم کاتی توڕە بوون ئەو هەڵسوکەوتانە ئەکەم شت فڕە ئەیەم دەنگ بەرز ئەکەمەوە یاخود هەندێ جار بە شێوەیەکی ناشرین لەگەڵ بەرامبەرم یاخود مناڵەکەم قسە ئەکەم؟ یانی پێش هەموو شتێ خۆمان پەروەردە بکەین ئەگەر مناڵێک نەیبینیبێ کە کەسێ دەنگ بەرزاکاتەوە باشە جگە لە بابەتی عینادی کردنەکەی ئەو دەنگ بەرزکردنە دووبارە ناکاتەوە. هەندێک جار هەیە مناڵەکە بمبورە قسەکەت دەبڕم هاوارەکە دەنگ بەرزەکاتەوە دایک و باوکەکە ئەڵێ تۆ وازانی هەر تۆ زانی ئەو زیاتر دەنگ هەڵەبڕێت. ئەی تەبعەن بەخاترەوە ئەڵێم یەعنی ئێمە ئەگەر نەتوانین بخوێنینەوە لەسەر پەروەردەی مناڵان لە هەر هەنگاوێک لەو پەروەردە بەجێ ماوین ئەم مناڵە ڕاست ئێستا لەبەر دەستی منە بەڵام دوو ڕۆژێکی دوو ڕۆژی تر ئەگاتە تەمەنی هەرزەکاری کە کێشە و گرفتەکانی زۆر گەورەترە بێ لەو لەبەر چی کاتەیا ڕەنگدانەوەی لەبەرئەوەی بێت. ئێستا نەمتوانیوە ئەو پەیوەندییە لەگەڵ ئەو مناڵە دروست کەم نەمتوانیوە عینادیەکەی دروست کەم نەمتوانیوە هەستەکانی پێ بناسێنم یانی هەموو ئەوانە لە گەورەساڵیەوە ئەبێ بە ئاوێنەی کە بەڵێ من ئەو مناڵە ئاوێنەیەکە لە پەروەردەکەی من یانی ئەو مناڵە ئێستا هیچ خەتایەکی نییە هەر وەکو ئەوەی کە جەناب عەرزم کرد بدایەتی بەرنامەکە ئایا من خۆم بووم بە هۆکاری ئەوەی کە ئەو کەلە ڕقیە تیا دروست بێ شتەکەم نەیاوەتەوە هەتاکو گریاوە سرنجی منی ڕاکێشاوە ئەوە یەکێک لە ڕێگەکانیەتی ئەگەر ئەوەم کردووە ئیتر وازی لێ ئەهێنم ڕاستە قورسە سەرئێشەم بۆ ئەهێنێ مێشکم تێکەیا لەم زروفەی ئێستاشە کە هەموومان قەلەقیەکمان هەیە بیرکردنەوەیەکمان هەیە سەبارەت بە ژیان و خێزان و هەموو شتەکان هەمووی بەسەر یەکەوە کۆ بێتەوە لەم لاشەوە دەنگە دەنگی مناڵەکەم هاوارکردنی قاچ بە عەرز کێشانی یاخود لیانی هەر شتێکی تر هەمووی کۆ ئەبێتەوە زەختەکە لەسەر من زیاترەبێ بەڵام ئەگەر من بمەوێ بە نەتیجەی بگەێنم یاخود ئەو عادەتەی لێ لابەم ئەبێ ئەگەر یاساکەم داناوە پایبەند بم بە یاساکە. باش ئەمە ئەگەر وتم نا لەسەر نەکە سوور بم ئەگەر چی وتم تر؟ نا لەسەر نەکە سوورە سوورم چی تر؟ چۆنیش ئەڵێی نا لەبان سەر مناڵەکە ناوەستەی بڵێی نا ئەبێ بێیتە خوارەوە سەیری ناوچاوانی کەی وتم نا بۆت نییە ئەمە بکەی لەبەر چی تەنها بۆت نییە نا مناڵ ئەبێ تێبگا لەبەر چی هۆکارەکەی ئەو ئەزانێ پێشتر ئەمەی کردووە سرنجی ڕاکێشاوە بەس پێی نەوتراوە لەبەر چی نابێ بیکا بەس دیسان ئەیکاتەوە بۆت نییە بیکەی لەبەرئەوەی کە ئەمە هی تۆ نییە ئەمە خراپە بۆ چاوت یا ئەمە هی خوشکەکەتە یان نابێ لە خوشکەکەت بەی بە هەموو شێوەیە تێئەگەینی زۆر بە ئارامی نە بە توڕەبوون ئەو قیژانی ئەوەستی هادی ئەبێ ئەڵێ گوێم لە دەنگت نییە. هەتاکو دەنگت بەرز بێتەوە من گوێم لە دەنگت نابێت یانی زۆر بە ئاسانی سەبری ئەوێت ئارامی ئەوێ خۆشویستنیشی لەگەڵ ئاوێ کە ئەو مناڵە هەست نەکا ئەمەی کردووە دایک و باوکی خۆشی ناوێ ها ئەوەش هەندێک کار ڕوو ئەیا لە مناڵەکان دوای ئەوە مناڵەکە تووڕابێ بە گریانەوە یە بۆ لای دایک یا باوکی ئەڵێ دایە منە خۆشەوێ یانی ئەمەش زۆر ئەبیسینەوە ئێمە کە ئەو گومانەیان لا دروست دەبێ ئینجا ئەم منە خۆشەوێ ئەیکا بە سلاحێکی تر دوو ڕۆژی کە ئەڵێ ئەمەم بۆ نەکەی یانی منت خۆش ناوێت. ئەوەش هەر زەرەرە. ئەی تەبعەن بۆیە ئەڵێم لە هەر هەنگاوێکا پرۆسەکە بە تەواوەتی بڕۆن بە نیوە و ناچڵی نا. توڕە بووی لێ ببورن توڕە بووی لێ پێ وت کە ئیشەکەو هەڵەیە خۆشم ئەوێی دەنگ بەرز ناکەیتەوە چون گوێم لە دەنگت نییە ڕۆژێ کردت استفادەی نەبوو دووان کردت استفادەی نەبوو هیلاک نابی ها ببورنەوە من پەتام گرتبوو تۆزێ خۆی کە زۆر جار باسی واکەین هەندێک مناڵمان هەیە چەنە جوانە چەنە خۆشمانەوێ بەڵام زۆر جار ئەوەی خاتوواران ئەڵێن ناتوانین بەرەو ڕووی بوەستین بڵێین نە یانی من حەزەکەم ئەمەشمان بۆ ڕوون کاتەوە خاتوواران لەوەی کە زۆر جار ئەچین لە ناو چوارچێوەی ماڵەکەی خۆمانە نا ئەچین بۆ میوانی یانی دایکەکە زۆر جار ئەکەوێتە شێوازێ مامەڵەکردن نازانێت چی بکات یعنی مناڵەکەی شێوازێ ڕەفتارەکات و ئەزانێ ئەم ئەوەی کە لە چواردەورێتی دایکەکەی وا فێری کردووە بەڵام دایکەکەی گوناحی نییە چۆن بتوانین ئێمە مناڵەکانمان فێرکەین لەوەی کە چەند هادیئ و لەسەر خۆ بێ ئەونەش بتوانێ ڕێزی کەسانی چواردەور بگرێت، ڕێزی هەر لە شتەکان ڕێگەی بگرێت. بەڵێ هەر لە ڕێگەی ناسینی هەستەکانەوە زۆر بە ئاسانی ئەکرێ لە ڕێگای دانانی سنوور لە ماڵەوە هەر لە مناڵیەوە فێری کەی ئەم ماڵە یاسای تیایە سنووری تیایە لە چ کاتێ خۆشم پایبەند دەبم بەو سنوورە بۆ نموونە مناڵێک کە ئایپادی بەدەستەوەیە کاتی بۆ دانەم پێڵم سەعاتێک لە یەک ڕۆژە دواتر ڵە تخوا دایە پێنج دەقەی تر تکاوە لێکەم پێنج دەقە زۆر حەزم لەمەیە باشە قەی ناکا بۆ یەکەم ڕۆژ ئەتەوێ یاساکەی بۆ دانی پێنج دەقەی تر یەیتێ بەڵام ئەگە وتێ تخوا جارێکی تر ها ئەوەیان هەیە دە تخوا بەڵێ جارێکی تر نەدەم با هەرم ئەمەش جارە. بکەمەوە ئیتر نییە ماچ ئەکا باوەشە پیاکە تەواو نییە. یاسامان هەیە نابێ بکرێت تەنها تۆ نیت من یاسام هەیە بابە هەیەتی خوشکەکەو هەیەتی براکەو هەیەتی هەر کەسێ سنورەکە ببەزێنێ مجازات ئەبێ تەمێ ئەبێ تەمێکەی چیە ئەو شتەی کە خۆشیەوێ لێی وەرەگرین بۆ نمونە بە مناڵەکەت ئەڵێی سێ کاتژمێرەکە کە منیش هەر ئەمەنە بەکاری ئەهێنم خۆم ئەبێ نمونە بم بۆی نابێ خۆم 24 سەعاتەکە بە دەستمەوە بێت بە مناڵەکە بڵێم مەکە باشە یانی ئەو سەبر گرتنە ئارام گرتنە لە ڕێگای یاساوە لە ڕێگای سنوورەوە ئەکرێت لە سوورەتێکە خۆشم سەبر و ئارامیم هەبێت مناڵەکە گریا سەبرم هەبێ لەگەڵی بتوانم بڕۆم هەڵسوکەوتە هەڵەکە لە منە کاتێ کە تووڕە بووم دەنگ بەرز ناکەمەوە ها پێی ئەڵێم لەمەو بەدوا ئێستا یاسایە لەم ماڵە هەر کەسێک تووڕە بوو دەنگ بەرز ناکاتەوە بە خۆشمەوە نەک خۆم شتێک بوو دەست کەم بە دەنگە دەنگ یەعنی لە یەک حەرەکە لە ئێمەی ببینێ ئەزانێ یاساکان لە ماڵە بۆ قورسیە وا باسیەکە نییە کاتە ناهەقی مناڵەکە ئەی نییە. تەبعەن هەموو شتێک لە ئێمەوە سەرچاوە ئەگرێ مناڵ زۆر بە پاکی لە دایکە بێت هیچ شتێک نازانێ مەگەر ئەوەی کە هەندێک خسڵەت هەیە یا هەندێک حاڵەتی دەروونی و عەسەبی تایبەت هەیە کە مناڵەکە زگماک لەگەڵ خۆی هێناویەتی ئەوە ئیتر خەتای منی تیا نییە بەڵام ئەتوانم پاڵنەری بم یارمەتی بەم کە لە پەروەردە بەجێ نەمێنێ لە زانست و خوێندن بەجێ نەمێنێ وایە ئێستا پرسیارێک کە زۆر ئەکرێت یانی وەکو ئاماژە پێی ئەدرێ ئەوەیە کە ڕەچاوی دایک و باوکەکان بەرامبەر بەوەی کە گومانیان لەوە هەیە کە مناڵەکەیان ئایا ئۆتیسمی هەیە یا ADHD هەیە هەر زۆرە زۆر زۆر بووە یەک دەقەمان ماوە جاواران خان. باشە من وەکو پەیامێک وەکو تکایەک لە دایک و باوکان ئەوەیان پێ ئەڵێم کە زۆر گرینگە بەکارهێنانی ئایپاد و مۆبایل زۆر زۆر بەباشی سنووری بۆ دانن لە ماڵەوە ئێمە مناڵانێکمان لایەت کە نە ADHD هەیە لە کەمی تەرکیزی هەیە ADHD لە کەمی تەرکیز و فرە جوڵەکەی و نە تووشی ئۆتیزم بووە تەنها بەیبی ئەلکترۆنیکن یەعنی بەردەوام چونکە سەیری ئایپاد و مۆبایلیان کردووە eye contact یان نەماوە یەعنی بەرکەوتن لە ڕێگەی چاو لەگەڵ تە قسە ئەکا بەس سەیری ناو چاوت ناکا بینیوتانە زۆر مناڵ هەن وان نەناسینی هەستەکانیان باس هەم ڕێگەیەکی ئەگەڕێتەوە باو بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنیکەکان مناڵان وەکو پێویست وشە نازانن قسەکردن نازانن ئیکە وشەی نەزانی دەربڕینی هەستەکانیشی بۆ قورسە بێت بۆ نمونە ئێستا مناڵێکە لە تەمەنی سێ ساڵە ئەبێ ئەمەنە وشەی لەبەر بێ بەس ئەو مناڵە لای نیە تەواو. تەواو دەستەکانت خۆش بێ بابەتە ئێمە زۆر جار ئەڵێین زۆر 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 گفتوگۆ بە دوای خۆیا هێنێ چونکە مناڵ جیهانێکی زۆر فراوانە هەتا لەگەڵ لیا بڕۆی بابەتی باشترە وشێن ئێمە دەستخۆشی لە تۆ ئەکەین سپاس سپاس بۆ بۆ تۆ. ئێوە هیوادارم کە ئەم قسە بە نیمە و ناچڕی مایەوە جێگای خۆی گرتبێ سپاس بۆ ئێوە بۆ دەستەکانت بینەرانی خۆش بێت زۆر زۆر خۆشەویستان سپاس بۆ تۆ سپاستان دەستت ئەکەم. خۆش بێت.